هەمیشە ئەڵێین وەرزشکردن لە هەموو لایەنە جیاوازەکانیەوە گرنگی و تایبەتمەندی هەیە و لە جیهانیشا زۆر گرنگی پێدرێ، لەم نێوەندەشا وەرزشی مەلوانی کە زۆر گرنگە و و هەوڵەدرێ هەر لە منداڵیەوە مناڵ فێری مەلەکردن بکرێ و هەمیشەش وتوومانە ئەم وەرزشە کاریگەرییەکی زۆر ئەرێنی هەیە لەسەر لایەنی تەندروستیمان، لەسەر لایەنی دەروونیمان، لەسەر ئەوەی کە چۆن بتوانین ئێمە بە شێوازێکی باش لە هەموو ئەو نەخۆشیانە دووربکەینەوە کە ڕۆژانە ڕووبەڕوومان بێتەوە. بەڵام ئەمە پێویستی بە چییە؟ پێویستی بەوەیە کە بە شێوازێکی زانستی فێری ئەم مەلەکردنە بی نەوەک ئێمە لە خۆمانەوە مەلە بکەین چونکە زۆر جار ئەچین بۆ نێو مەلەوانگەکان یاخود لە مەلەوانگەکان لە لە ژینگەیەکی کراوەیە ئەبێ پێشتر بزانین ئەو شوێنە چییە ئەو کوێیە ئایا خاوێنە ئایا فلتەراتی باشی تیایە ئایا زیانمان پێ ناگەیەنێ سوودمان پێ گەیەنێ و لە لە پاڵ ئەمانەوە ئەی تایبەتمەندییەکان چییە کە من ئەبێ ئامادەی کەم لە خۆما بۆ ئەوەی پێداویستییەکانیشم پێ بێت بۆی کە بتوانم لە مەلەوانگەکانا ئامادە بم و لە هەمان کاتیشا ئەوەی کە گرنگە زۆر جار ئێمە وتومانە پەیوەند ئەوەیە کە تۆ چۆن بتوانی بە شێوازێکی ئەکادمی لە ناو کتێبێکا تۆ بتوانی هەموو ڕێنمایەکان هەموو پێداویستیەکان هەموو لایەنە ئەکادمی و زانستیەکەی کۆ بکرێتەوە ئەگەر من ویستم و زانیاری وەرگرم ئەم کتێبەم خوێندەوە ئیتر پێویست ناکا پرس بە کەس بکەم و ئەشتوانم بە باشی سوود بە خۆم بگەیەنم و بە چواردەورەکەشم بگەیەنم بۆیە ئێستا زۆر میوانداری بەڕێزمان کردووە ئەویش ئەم کتێبە لە بەرهەمهێنانی زۆر بەڕێز مامۆستا ڕازاو عەبدولڕەحمانە کە بەڕێزیان مامۆستای مەلەوانین کە ئێستا لە ستۆدیۆ لای ئێمە میوانە. مامۆستا گیان زۆر بەخێر بێی سپاس مامۆستا بەخێر بێی سپاس. سەرەتاش دەست خۆشیت لێکەین بۆ ئەم کتێبە. سپاس. با هەر لەسەر کتێبەکە جارێ دەست پێ بکەین دوای ئەچینە تایبەتمەندییەکانی مەلەکردنەوە چونکە جاری کەش گفتوگۆمان کردووە لەسەری. ئەم کتێبە چۆن سەرچاوەی گرت و چۆن تۆ ئەم هەنگاوەت نا کە بتوانی لە دووتوێی کتێبێکا تەواوی زانیارەکانی مەلەکردن بخەیتە ڕوو؟ بەڵێ سوپاستان ئەکەم پێشەکی. وەڵای ئەم کتێبە ئەوەی ڕاستی بە من کە لە هۆڵندا گەڕامەوانێ بوومە مامۆستا لە زانکۆ لە بەشی وەرزش ئەو کاتە ئیتر تۆ یەیتەوە ناو ئەم فەزایەکی کە دنیایەکی کە لێرە تەبعەن کە زۆر جیاواز لە ئەوروپا کە مەزبەحەکانم بینی و کە دەرسی مەلەوانیمان هەبوو لە ناو کۆلیجا ئیتر مەجموعەی ئەفکار بۆت دروست ئەبێ سەیرەکەم جیاوازێکی بەراستی گەورە هەیە لە بەینی پراکتیزەکردنی وەرزشی مەلەوانی لەوێ و لەگەڵ ئی ئێرەیە ئێمە من ناتوانم لۆمەی هیچ کەسێ بکەم و بە هیچ کەسێ بڵێم ئەمە وایە ئەوە وا نییە بەڵام هەڵبەتە تۆ لە ماڵەکەی خۆتا کە مناڵەکە و پەروەردە ئەکەی ئیتر غەڵەتی ئەم پەروەردە کردنە ئەگەڕێتەوە بۆ جەنابتان بۆ گەورەکە لەویا مامۆستاش بێ مامۆستای زانکۆ بێ ئی هەر شوێنێک بێ هەر شتێک بێت ئێمە تا ئێستا لە وەرزشی مەلەوانی و یاریە ئاویەکانا نەگەیشتوینەتە ئەوەی کە بە ئەکادمی بکرێت ئەکادمی نییە یعنی ئیختساسێک هەیە بە ناوی بە ناو ئیختساس هەیە بەڵام پراکتیزەکردنی ئەم نەزەریە لە شوێنێکە ئەوەمان نییە چۆن؟ یانی بۆ نموونە من ماستەرەکەم مەلەوانییە، بەڵام لە مەلەوانییە نەچووم بەس نەزەری بخوێنم، چونکە مەلەوانی خۆی بەس نەزەری نییە. هیچ وەرزشێک، ئەوە هیچ، هیچ وەرزشێک بەبێ نەزەرییەکی عیلمی غەڵەتە. ئەمە غەڵەتە هیچ، چونکە وەرزش خۆی لە خۆیا عیلمە. کە من بە تۆ ئەڵێم ئەمە وا مەکە، وا بکە، ئەبێ سەرچاوەیەکی عیلمیم پێ بێ، گینا غەڵەتم لێرەیە. مەبەستی ئەکادمی کردنی من لێرەیا و کەلیمەیە ئەوەیە. بەڵام ئێمە تا ئێستا ئەمەمان نییە. عەمەلیەکەی زیاتر بووە لە نەزەریەکەی کە من خوێنومە. نەزەری ئەخوێنیت، یەیت لە ئاوا عەمەلی ئەکەیتەوە ئەم نەزەریە. بەڵام لێرە لێرە ئێمە لە وڵاتی ئێمە ئەمەمان نییە بە داخێکی زۆرەوە. ئینجا من قەت لۆمەی نە مامۆستا نە هیچ کەسێ لێرەیا ناکەم کە نەبێت چی بکات. کە فێرگەیەکی زانستی ئەکادمی باش نەبێت بۆ بۆ نموونە لە چوار ساڵیەوە بێ مناڵ فێری مەلە بکرێت. کە باشترین تەمەنە بۆ نموونە ئیتر مناڵە خرێتە وەرزشی مەلەوانیە کە یەکێک نەبێ بە ئەکادمی ئەمە فێرکا بەیانی مناڵەکەی من بە غەڵەت فێر بێت نە مناڵەکەم تاوانی هەیە نە مامۆستاکە تاوان ناخەمە پاڵ کەسیان من بەڵام ئەبێ بیدایەتێک هەبێت ئەبێ بیدایەتێک هەبێ بۆ ئەو دەست پێکردنە بۆ ئەو چارەسەری ئەو گرفتە ئینجا ئەمانە هەمووی هاتە مێشکی من هیوادارم تەبعەن ئەم کتێبە ببێتە ئەوەی کە لە خوێندنگاکانە سوودی لێ وەرگرێ بە تایبەتی لە خوێندنی زانکۆ و ماستەرە ئەگەر سوودی لێ وەرگرێ ئەمە کارێکی باشە کارێکی خراپ نییە بە تایبەتی ئەم مەسدەرانەی سەرچاوەکانی کە من زۆربەی لێم وەرگرتبێت ئەمریکی و ئەوروپین هیچ سەرچاوەیەکی تیا نیە غەیری ئەو دوانە نەبێت هەمووی لە ڕووی عیلمیەوانە شیکاری بۆ کراوە بۆ من بە تۆ ئەڵێم. ئەڵێم یەک و یەک دوو ئەکات تەواو تەمام مناقەشەی تیا نییە وایە ئەمە زانستە ئەمە عیلمە بەڵام بە جەنابیشت ئەڵێم ئەڵێم لە ژێر ئاوە بەس بە لووت بۆت هەیە هەناسە بەیتەوە بە دەم بۆت نییە هەناسە بەیتەوە ئەمە ڕێک وەکو ئەوە وایە کە پێت ئەڵێم یەک و یەک دوو ئەکا ئیتر مناقەشەی تیا نییە وەڵا بە دەمیش بیەرەوە یان لووتەوانەیەکم بۆ ئەگری بە لووتەوانێ تۆ لوتت گرتووە ئەی بە چی هەناسە ئەیتەوە لە ژێر ئاوە بە دەم ناکرێت شتی وا نییە ئەمە ئیتر غەڵەتێکی موتڵەقی عیلمییە کە تۆ ئەیکەیت بەڵام لێرەیا من ڕوونکردنەوەم پێیاوە بۆ بۆ ئەبێ هەر بە لوت هەناسە بەیتەوە بە دەم هەناسە وەرگریت زۆر لەو بابەتانە. زۆر باشە کاتێک کە فێرخوازێک ئەچێت بۆ مەلەوانگەکان بۆ ئەوەی کە فێری مەلە بێت تا چەند پێویستە پێش ئەوەی کە ئەوان بە پراکتیکیەکە مەلە بکەن هەموو ئەوانەی کە ڕێنمایەکانی کە لە ناو ئەو کتێبەیا هەیە ئەوانیش بتوانین وەری بگرن پێش ئەوەی کە فێری مەلەکە بکرێن بە شێوەیەکی عەمەلی. بەڵێ ئەها تۆزێ یانی هینم بەوەیە ئاماژەم بەوەیە ئەگەر تۆ لە مەلەوانگەکانا لە هەر شوێنێکە کە ئاوی لێ بێت ئەگەر کەسێکی ئەکادمی لێ بێت نایەڵێ غەڵەت بەسەریا تێپەڕێ کە نەیهێشت غەڵەت بەسەریا تێپەڕێت ئیتر ئەم شتانە ڕوو نایەت پێویست بە ڕێنماییش ناکات ئەو کاتە کە تۆ بیشی خوێنیتەوە ئەگەر یەکێکی ئەکادمیت هەبێ ئێمە کەواتە پێویستمان بە چییە بە مەکتەبێکی ئەکادمی مەلەوانی هەیە بۆی بتوانین هەموو گرفتانە چارەسەر بکەین من پێش ئەوەی تەقدیم کەم بڕۆم بۆ بەکالۆریۆس کە کولیە ئەکا جامیعە ئەکا بۆ ئەو قیسمە پێویست بوو سێ شەهادەی مەلەم هەبێت. یانی ئەمە شتێکی زۆر بەسیتە تۆ لێرەش لە کولیەی تەربیە ئەتوانی ئەمە بکەی بە تەڵەبێک پێش ئەوەی بێی تۆ ئەبێ سێ شەهادەی مەلەت هەبێ کە ئەی و بی و سیە بە خۆشحاڵیەوانێ ئێستا یەکێتی مەلەوانی کوردستان ی عێراق ی سلێمانی خەریکی ئەوەن لەم کاتەیا کە ئەتوانن ئەم شەهادانە خەریکن دروستی ئەکەنەوە بە ئەی بی سی لە ژێر ڕێنماییەکانی من و خۆیان و هەموو بەیەکەوە دانیشتوین لەسەر ئەو بابەتە قسەمان کردو و توانیمانە ڕێکی خەینەوە کە تۆ ئەمەت کرد ئەبێ لە بیدایەتەوە دەست پێ بکەیت وایە مناڵ لە خۆی هەڵناسێت ڕاکا مناڵ ئەبێ لە پێشا گاگۆڵکێ بکا ئەبێ مەرحەلەکان ببڕێت کە مەرحەلەکانی بە ڕێکوپێکی بڕی بڕوا بکە غەڵەت ناکات. مامۆستا ئێستا بینی لە وەرزی هاویناین و لە پشووی مناڵەکانماناین یانی زۆرینەی مەلەوانگەکان چەند مامۆستایەکی بەڕێزی لێیە کە ئەم مناڵانە خول ئەڵێنەوە چەند گرنگە ئەو مامۆستایانەی لەوێن دایکێک یان باوکێک کچەکەی و کوڕەکەی ئەبات ئەم کچ و کوڕە نایزانن پێش ئەوەی کە ئەم کچ و کوڕە بخەڵێیتە ناو ئاوەکەوە با وا بڵێین فێری شتە سەرەتایەکانی کە کە خۆت لێرەوە زۆر بە جوانی ئاماژەو پیاوە یانی لە ڕووی پێداویستیەوە لە ڕووی ئەوەی چۆن ڕێزی مەلەوانگەکە بگرێ لە ڕووی ئەوەی کە ئیتر بە شێوازە دروستەکە بۆ کە لە هەوڵ وا فێرت کرد بۆ قۆناغەکانی تری ئەو کەسەی تر تیایا مێنێتەوە لە ئەوروپاش ئەم سیستەمە پەیڕەوە کرێ یانی هیچ شتێ لە خۆوە ناکرێ وەکو خۆت ئێڵێیت چۆن پێویستە ئەو مامۆستایانە بە شێوازێکی زۆر باش و ئەکادمی ئەم مناڵە فێری مەلە کردن بکەن هەتا ئێستاش دەچین بۆ مەلەوانگەکان مناڵەکە چینێ ئەگری ئینجا ناژێتە ئاوەکەوە چونکە بۆ ڕاستەوخۆ پیشان بەی ئاوەکەمان ناوە فێرمان نەکردوە کە مەلە کردن چیە. بەڵێ بەڵێ فێرگە ئیتر ناوی خۆی بە خۆیەتی فێرگەیە بێ فێرگەکە فێرگەیەکی زانستی یانی کامل بێت لە ڕووی زانستیەوە کامل بێت کاتێک کە تۆ مناڵەکە دەبیتە فێرگەیەک ئەبێ لەگەڵ دایک و باوکیا پێش مناڵەکە قسە بکەیت ئێمە باسی مناڵەکەین وەنیە کە باسی مناڵەکەین مناڵ زۆر شت هەیە لەوانەیە بە جوانی یانی ئیستیعابی نەکا وەری نەگرێت لەبەرەوە ئەبێ لەگەڵ دایک و باوکا قسە بکرێت چییەنە لەگەڵ خۆیان ئەبێ ئەو مناڵە چی بێ بە دایکەکە و باوکەکە ئەڵی پێی بنە بە مناڵەکەت باشە کەیە بۆ ناو ئاوەکە چ پێویستێکی هەیە ئینجا بە پێی تەمەنەکان ئەبێ ئەمانە جیا بکرێنەوە بەڕاستی تۆ مناڵێکی چوار ساڵ ناتوانانی لەگەڵ دوانزە ساڵە بێی قسەی لەگەڵا بکەیت یان بیخەیتە ئاوەوە ئەنێ کە ئێمە باسی مناڵێکی چوار ساڵەکەین من بۆ خۆم وەک خۆم لە چوار ساڵیا بێ مناڵ دەرسی مەلە وەرگرێ لە چوار ساڵیەوە پێویستە بەڵام کە لە چوار ساڵیا پێویستە ئەگەر من دەرسی مەلەکە بڵێمەوانێ من ئەم چوار ساڵە ئەخەمە 80 سانتینەوە نایخەمە یەک مەتریەوە بۆ چونکە مەرحەلەی یەکەم لە فێرکردنی مەلە لابردنی ترسە لە ئاو ئەبێ مناڵە فێرکەی کە لە ئاو نەترسێت ئەمە مەرحەلەی یەکەمە بۆ گەورە ئەگەر گەورەش بێت ئێستا یانی تازە بێ فێریکەی ئەبێ تۆ لە بۆ دەست پێ بکەی مەرحەلەی دووەمت هەناسەیە هەناسە چۆن ئەیتەوە لە ئاوا و چۆن دەری ئەکەی چۆن لە دەرەوە وەری ئەگری ئنجا ئەیتە سەر تەکنیکی قاچەکان ئنجا ئەیتە سەر تەکنیکی قۆڵەکان و ئنجا ئەیتە سەر هەمووی بەیەکەوە یانیش پێنج مەرحەلەیە هەموو مەلێک پێنج مەرحەلەیە تۆ ئەبێ هەموو مەرحەلەکان بە وردی لەبەر چاو بگریت ئنجا بە پێی ئەمەی مناڵەکەش تەمەنەکان ئەبێ ئەم نزمی و بەرزی ئاوە ڕەچاو بکرێ بەڕاستی هەنێ مناڵ هەیە هەر فۆبیای ئاوی هەیە ترسێکی زۆری هەیە لە ئاوە وەڵا لە کتێبەکەشا ئەوەش ئاماژەم پێکردوە کە چۆن ئەم ترسە لا ئەبەیت چۆن لای ئەبەم یەعنی ئەم ترسە؟ مناڵێک هەیە زۆر ترساوە پاڵیان پێوە ناوە کەوتۆتە ئاوەوە ڕۆژێ لە ڕۆژان ئیتر لە شتێک ترساوە ئەڵبەتە یان قسەیەکی بۆ کراوە یان لە فلیمێکا بینیوێتی ئەمە دەرسێکی زۆر زۆر وردە ئەبێ بە یاری لابرێ یاریکردن لە ئاوە بەلەمێک چۆن ئەڕوا بە دەست شتی بفڕیتە ئاوەکەوە کە پێ دەڵێم 80 سانتینە یان 60 سانتینە دەری کەرەوە بۆی دەموچاوی تەڕ بێ وردە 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 لەگەڵ ئاوەکەیا ئەمە ئەنجامی ئەی لەو کتێبە زۆر بە درێژی ئەوە تەوعینم کردووە لەبەرئەوەی ئەوە یەکێکە لە گرفتەکانمان. بەڵێ ئینجا سەرکۆ من کە زۆر بە خێرایی تۆزێ چاوێکم بە کتێبەکەیا خشاند لەوانەیە زۆربەی دایکان لە قۆناغی سکپڕیا وا هەست بکەن کە ئیتر مەلەکردن بۆ ئەوان نابێت و خراپە بەڵام مامۆستا زۆر بە جوانی لێرەیا باسی لەوە کردووە کە سوودەکانی و هەروەها خانمی سکپڕیش ئەتوانێ مەلە بکات. خانمی دووگیان خانمی بەڵێ. بە ئەوە تەئکید چونکە تۆ سکپڕ چ یاریە بکا بچێ یاری ئاسن کا چ فتنس کات ئێ خۆ ناکرێت بەڵام لە ئاوا بە پێچەوانەوە چونکە تۆ توانی لە ئاوا وەزنی خۆت بە کاملەن لە دەست دەی تۆ لە ساسە وەزنی خۆتت لە دەست داوە ئەی چۆن سەر ئاوە کەوێ گینا یانی وەزنت نییە کەواتە وەنیە ئێمە جازبیەمان هەیە لەوێ ئیتر هێزی کێشکردن هەیە ئەگەر بێینە سەر ئەو وردەکارییە لە بیدایەتا من باسی مەسەلە فیزیایەکانم کردووە هێزی کێشکردن و جازبیەم کردووە تۆ وەزنی خۆت لەدەست دەی کە وەزنی خۆتت لەدەست دا ئەمە بۆ سکپڕ ئەزانی چەند خۆشە نە ترسی هەیە لە کەوتن نە ترسی هەیە لە شکان نە ترسی هەیە لە ختوڕەیەک لەسەر کۆرپەلەکەی ئەمە یەک دوو مناڵ لە سکی دایکیا خۆی لە مەلەوانگەیەکایە ئەبێ وا بیبینی مناڵ لە مەلەوانگەیایە خۆی لە ئاوایە لە شلەمەنیایە یانی هەتا مناڵ ئێستا لە ئەوروپا ئەو تەریقەیە خەریکن بەکارێنن مناڵ بوون لەناو بانیۆیە لەناو ئاوە بەڵێ مناڵیان ئەبێت باشترین تەریقەیە کەواتە باشترین وەرزش بۆ سکپڕ مەلەوانیە. باشە هەر لەناو کتێبەکەی تۆیا بە وێنەشەوە داوناوە بۆ نموونە کەسێک لەناو ئاوە چۆن هاوکاری ئەکەیت یاخود چۆن ئەو تەکنیکانەی لەگەڵا بەکارێنی نە زیانی بۆ خۆت ئەبێ نە زیانیش لەسەر گیانی ئەو بەجێ بێڵی ئەمە تا چەند گرنگە لەناو مەلەوانیشا شارەزاییشمان هەبێ لەسەر ئەوەیە. ئەمە زۆر بەشێکی گرنگە تەبعەن کە پێ ئەترێ ئینقاز ڕزگار کردن حەتمەن ئەوانەی کە چاودێرن یان ڕاهێنەرن لەناو مەلەوانگەکانا یانی 100% ئەبێ شەهادەی ئەوەیان هەبێت چونکم تۆ حاڵەتە ڕوو ئا چی ئەکەیت ئەی چی ئەکەی پێم بڵێ پرسیارەکەی بەڵێ ئەمە پرس چی ئەکەیت یان شەرت نییە جارێ خنکابێت ئیشەڵا حاڵەتانە ڕوو نایەت بەڵام لە پەلەقاژەیە تۆش من خۆم بەسەرم هاتووە مەلەم کردووە لە دواوە گرتویانم ئێ کە ئەمگرن منیش ئەشڵەژێم وەکو تۆ منیش بەشەرم ئەویش قوەتێکی هەیە پاڵی پێوە نێ ئەویش تۆ نقوم ئەکا ئەی چۆن خۆ ڕزگارەکەی لە ئەو ئەویش ڕزگار کەی لە خنکانن ئەمە دەورەی ئینقازی پێڵن کە حەو جۆر گرتن هەیە حەو جۆر گرتنەکە بە ڕەسمەوە دامناوە بە باسکردنی ورد دامناوە کە چۆن خۆت نەجاتەی لە پێشا کام دەستە ئەگری لە پێشا چی ئەکەی مەرحەلە بە مەرحەلە تا خۆت نەجاتەی جارێک کە خۆت نەجات دا ئنجا ئەوەی کە خەریکە ئەخنکێ نەجاتی ئەی ئنجا کە ینیتە دەرەوە بێ چی بۆ بکەیت ئەمانە زۆر بە وردی باسی تیا کراوە تەبعەن من بە سێ مانگ ئەوەم خوێنوە ئینقاز کە ڕزگار کردنە دەورەیەکی سێ مانگیە لەوێ ئیجباری لە کولیە بێ بیخوێنیت بە سێ مانگ ئەو دەورەیە تەواو کەیت و شەهادەکەی بە تایبەتی وەرەگریتەوانێ تا ئێستا ئێمە لێرە لامان بێ بۆ دەورە مکەسەفە نیمانە تا ئێستا نەخوێندراوە ئەو کە زۆر دەورەیە گرنگیشە ئەو بابەتە. ئێستا حالێن ئەم هەفتەیە ئەوە بەردەوامە خەریکن لە یەکێتی مەلەوانی سلێمانی حالێن ئەو دەرسە ئەوترێتەوانێ هیوای سەرکەوتنیان بۆ خوازم کارێکی باش ئەکەن دەستخۆشیان لێ ئەکەم ئەگەر بتوانن ئەمە لە هەموو مەزبەحەکانە لە هەموو مەلوانگەکانە تەسبیت بکەن شتێکی باشە زەرورە چکێکم. مامۆستا لە کۆمەڵگای ئێمەیا تاکەکانمان لەوانەیە هۆشداریەکی زۆریان نەبێت بە مەلەوانی بەداخەوە کە ڕۆژانە لێرەو لەوێ ئەبیستین کاتێک کە گەنجەکان ئەچن بۆ ناوچەیەکی گەشتیاری کە ئەو ناوچەیە ڕووباری لێ بێ هەر ئاوێکی لێ بێت لەوانەیە بۆ مەلەکردن گونجاو نەبێت، بەڵام ئەچن مەلە ئەکەن لەو شوێنەی بێ ئەوەی زانیاریان هەبێ کە قوڵایی ئەو ئاوە چەنە و ئایا بە خوڕی ئاوەکە چەنە، کەواتە هۆشداری تاک تا چەنێک گرنگە لێرەیا؟ تەبعەن حەتمەن زۆر گرنگە، بەڵام هۆشداری تاک پەیوەستە بە بە هۆشیاری کاربەدەست و دەسەڵاتدارانەوە. منیش هەر بە هەمان شێوەم، یەعنی ئەی من چوزانم ئەم ئاوە چی تیایە، لەوانەیە پڕ بێ لە لەتە شووشە. خۆ دەزانی کۆمەڵگای ئێمە کۆمەڵگایەکی بەڕاستی لەگەڵ ڕێزێکی زۆر زۆرم بۆیان ئەخۆنەوە بیرەکە شوک شوشەی بیرە شکاوەکە ئاوا کەن هەڵیەنە ناو ئاوەکەوە گەر نەشکابێتیش هەڵی یا بەردێکی تیا شکێ زانیم شوشەیە چەند خەتەرە لەو ئاوەیە بە چ جۆرێ شکاوە بە چ تیژیەک کەوتۆتەو ئاوەوە قاچت بخەیتە ناوی با دابی خۆ. یانی جا لەوانەیە ئێمە نەیبینین تاشە بەردی گەورەی تیا بێ ناو تاشە ئاوەکە. بەردمانێ ئەمە ئەبێ لە ڕووی یاساییەوانێ دەسەڵاتداران. ئەمانە جیا کەنەوانێ بەم شریتە سوور و سپیەکە بێ جیای کەنەوە تکایە ئەمە شوێنی مەلەوانیە یان تکایە ئەمە شوێنی مەلەوانی نیە مەچنە ناوی. بەداخەوە هەنێ جار ئەو ئاماژانەش کراوە بەڵام گەنجەکانمان هەر سەرکێشی ئەکەن و هەر مەلا ئەکەن لەو ئەمە شوێنانەیا. تەبعەن حەتمەن شتێکی بەڵێ. غەڵەتە کە تۆ پێت دەوترێ مەچۆرە ئا ئاوێکی مەنگە بەڵام لە ژێرەوانێ تەبعەن چیە گۆمێکە کە ئەخولێتەوانێ ئەم گۆمە چ مەلەوانێک تێی بچێت حەتمەن ڕزگاربوونی تیای نیە هەتا مەلەش بزانی بۆ مەلە چیە ئاوە تۆ لەگەڵ ئاوا دژایەتی ئاو ئەکەی هەر ئەوەنە ئاو چوە ناو سیەکان تەوانێ ناو دەم تەوانێ تۆ شڵەژای تەواو کە شڵەژاشی ئیتر مقدارێکی زۆر زۆر ئەچێتە ناو جەستەتەوە لە ماوەی پێنج دەقەیا تۆ سیەکانت پڕ بووە باشە ئەم پێنج لە ماوەی حەو دەقەیا ئاو گەیشتۆتە مێشک یانی تۆ کۆتایی پێ هاتووە لەو پێنج دەقەیشا کە سی پڕە بێ لەوانەیە لە بتوانێ ئا ڕزگار بکریت بەڵام کە چوە مێشک تەواو کۆتایی پێت ئینجا تا سەر ئاوەکەوی دوور بێ ئەم حاڵەتانەی کە ئێمە ئێستا زۆر گوێمان لێ بێ یەکێ خنکاوە دیار نییە و ئەم خنکاوە دیار نییە تەبعەن دیار نابیت جارێ بۆ پیاو هەتاکو سیانزە ڕۆژ مەگە بڵێم بە پێی شوێنەکەش تەبعەن فەرقەکە تا سیانزە ڕۆژ بۆ پیاو سەرکەوتنی قورسە سەر ناکەوێتەوە ببینیتەوە ژن زووتر سەر ئاوەکەوێتەوە بۆ حکمەی کە لە بیدایەتا باسی شتێکم کرد کە جازبیە هەیە و چەقی قورسایی هەیە لە بەشەرەکانە لە ژنە چەقی قورسایەکی ئەکەوێتە ناو کەمەر و کەواتە ناوەڕاستی جسمە لە پیاوە جەقی قورسایی ئەکەوێتە شانەکانەوە یانی پشتەوەی ڕێک شانەکان لەبەرئەوەی کەمەری پیاو بچوکە شانەکان پانن لەم کاتە چەقی قورسایی تۆزێ سەنگەر نیە لە ژنا زیاتر سەنگەرترە ئەمە هۆیەکە هۆی دووەممانەوەیە کە چەوری ژێر پێست لە ژنە لە ژێر پێستا نزیکترە وەکو لە ی پیاو لەبەرئەوە هەتا سەرکەوتن و مەلەکردن بۆ ژن سەیرەکەی جوانتر ئەبیندرێت بۆ سەر ئاوکەوتن بازەکەم ئینجا هەتا لە کاتی دوور بێ یاخۆ حاڵەتانەیا ئی مردنیش ژن زووتر یەتەوە سەر ئاو وەکو لە پیاو دەبێ ئەم حاڵەتانە ڕوو نەدەن یانی تکایە هەموو مەچنە هەموو شوێنێکەوە هەموو ئاوێکەوە ئاوەکە خوڕ ئاوەکە لەوانەیە بڵێ مەنگە زۆر عادیە بەس ئەمە شەرت نیە. نەزانی شوێنەکە چیە با مەلەی تیا نابێ نەکەی. بچیتە ناوی. باشە مامۆستا وەکو دواین پرسیاری من لەم کتێبەشا ئاماژەو بە خاڵێک کەیاوە ئیتر ئەمانەی کە وەرزشی مەلەوانی وەرزشێکە کە لە کێبڕکێکانا بەشدارەبن ئەو کەسانەی کە خۆیان ئامادەکەن ڕۆژانە چەندین کاژمێر ڕاهێنان ئەکەن بۆی کە بتوانن جەستەیەکی زۆر باش ئامادەکراویان هەبێ وە بۆ کەسە ئاسایانەشی کە ڕۆژانە خۆیان ئەیانەوێ مەلە بکەن بەڵام زۆر جار گرژبن دروست ئەبێ لە ماسولکەکانا تۆ لێرەیا ئاماژەو پێیاوە بەڵێ. کە من مەلەوانێکم لە سێ مەتریەکام قاچێکم ئەڵێی قاچم وەستا یان قۆڵێکم وەستا یان ئەم دەسەم ناتوانم ئیش پێ بکەم تۆ بە چ شێوازی لەم کتێبەتا داڕشتۆتەوە زانستیانە هەر خۆم هاوکاری خۆم بم و لەو گرژیە ڕزگارم بێت و توشی ئەو شڵەژانە نەبم. بەڵێ قاجۆستان و ئەمانە تەبعەن پەیوەستە بە چەند خاڵێکەوانێ وەلو من لە کتێبەکە ئاماژەم پێ کردوە بە ڕەسمەوە ئاماژەم پێ کردوە قاچت چی لێ بکەیت یەکسەر چاک ئەبێتەوە دەماراچێتەوە شوێنی خۆی کاتێک کە تۆ گرژ دەبێ عەزەڵەکە یەتە سەرەوە زۆر دەمارەکانیش کەی بەخۆیەوە سەرە ڕا شڵەژێ ئەڵێ زۆر بەڵێ ئازارەکەشی زۆر زۆرە بەڵێ بەڵێ ئازارەکەی کەم نییە بێ بیزانی چیەکەی لەو حاڵەتەیە بەڵێ بەڵام تۆ گەرێ کەسێکت لەگەڵا نەبێت هاوکارت بێت لەو حاڵەتەیا من بە ڕسمەوە دامناوە تۆ لە ئاوەکەیا چی ئەکەی بۆ ئەوەی یەکسەر تەمارەکانت ڕاکێشیتەوانێ و بێتەوە شوێنی خۆی شتێک کارێکی زۆر ئاسانە بەس ئەگەر شارەزا نەبی قورسە ئازارت دەیات و ڕاستە. قاجۆسانن کە یەنێکی ئاسان نیە بەڵام لەگەڵ ئەوەشا هەر ئاماژەم پێکردووە کە تۆ چیت کەمە چ ماددەیەکت کەمە بۆ ئەم دەمارگیریە دروست ئەبێت ئەوەش ئاماژەم پێکردووە کە پێش ئەوەی کە تۆ یانی وەرزشی مەلەوانی بکەی ئەبێت تەبعەن ڕەچاوی ئەو شتانە بکەی بەڕاستی چی ئەخۆی پێش مەلە کردن دوای مەلە کردن چی ئەخۆی ئەو مادانە چیە کە نابێت لە جەستەدا کەم بێت پێویستە ئاگاداریان بیت ئەمانە زۆر گرنگن ئێمە ئەڵێین ئەچین بۆ وەرزش پێشەوە تەشتێ فاسۆلیا برنج ئەخۆین ئەی کاکە مەعیدە و فریای ناکەوێت تۆ کاتێک ئەچی وەرزش ئەکەیت ئیتر هەموو جەستە و هیلاک ئەکەی بەتایبەتی ڕیخۆڵەکان و دڵ و ئەمانە خوێن بردن و خوێن هێنان ئەمانە هەمووی سەریع ئەبن فریای ئەوە ناکەی کە خواردنەکەش هەرس کەیت و وەرزشەکەشی لەگەڵا بکەی لەمەرەوە چی ڕوو ئەیات شڵەژان ڕوو ئەیات زۆر شت ڕوو ئەیا لەمانە کە کاری کارەبایین لە مێشکا وەکو ئەوانە کە دەماروەستان ئەمە کارێکی کارەبایی مێشکە کە دروست ئەبێت ئەنجا مادەی مەگنیسیۆم لێرە دەوری تەواوەتی ئەبینێ کەم خوێییە سۆدیۆمە ئەمانە دەور ئەبینن لەبەرئەوە تۆ ئەبێ ئاگاداری ئەم شتانە بی بەڵام لە سەروو هەموو شێوە بە چی چاکی ئەکەیت بە ڕەسمەوە ئاماژەم پێ کردووە حەرەکەیەکی زۆر بەسیتە ئەیکەی یەکسەر ئەچێتەوە شوێنی خۆی. دەستت خۆش بێ مامۆستا بە هیوای دەستی ئێوە ئەوەی کە خۆش ئەم بێت. گفتوگۆیەشمان دواجار ئێمە هەر کەسێکمان ئەگەر بینەری ئەم پرۆگرامە بووە ئەگەر ئەیەوێ لە وەرزشی مەلەوانیە یاخود لە مەلەوانیە شارەزاییەکی باشی هەبێت لە هەموو لایەنەکانەوە ئەتوانێت لەم کتێبەوە زانیاری وەربگرێت کە مامۆستا ڕازاو ئامادەی کردووە و بۆ مامۆستاکانیش ئەوانەی کە لە نێو مەلەوانگەکانان و ئەتوانین ئێمە لە نێو کۆلێژ و پەیمانگەکانیشا ئەوانەی کە لە بواری وەرزشا کارەکەن ئەمە ڕۆڵێکی بەرچاوی بێت. دووبارە سپاس بۆ زۆر سپاس بۆ ئامادەبوونت. ئامادەبوونت. سپاس سپاس بۆ تۆش. دەستت خۆش بێت. سپاس.